بەیتی ئارەحمان پادشای بەبە یا بەیتی ئارەحمان پادشای بەبە بەو جۆرەی بۆ ئاوایان کوتووە و ئاوا هاتۆتە سەر زار و زبانان. بەیتی ئارەحمان پادشای بەبە عەلی کوێری بەردەشانی دایناوە. عەلی کوێری بەردەشانیش کوێر نەبووە، ئەما وەختێکێ کە داوەتی ئەزندان بووە لە بەردەشانی، پاشای ئەزندان لێی گێڕاوەتەوە، قڵشینی لە دوو ناردووە، قڵشینی شاعێرێکی ئەزندان بووە. عەلێ کوێر، عەلی بەردەشانێگە هەڵدەستێ دەشتەوێ تەمەشا دەکا داوەتێکە ئەوە دە ئەشکەوتێکی دایە خەسکە خەسکەس و قیامەتێکە، هەرچی دەڕوانێ و دەپرسێ و تەمەشا دەکا هیچ کەسی تێدا نابێ کە بیناسێ. دەزانێ داوەتی ئەزندانە، دوو خوشکیشی تێدا دەبن، بسکێ و نیسکێ. نیسکێ عاشقی عەلی بەردەشانی دەبێ و بسکێش عەلی بەردەشانی خۆشتر دەوێ لە نیسکێ، ئەمما نیسکێ ئا تری عاشق دەبێ. داوەتەکە دێ خەلاس بێ، بسکێ لە حەیفی نیسکێ دەچێ گیاکێ وە بەردمی عەلی بەردەشانی دەدا، عەلی بەردەشانی بۆنی پێوە دەکا چاوی کوێر دەبێ. جا عەلی بەردەشانی لەسەر ئەوەی بووە کە پێیان وتووە عەلی کوێری بەردەشانی شارێکی کۆنی کورد بووە، هیچ سەوادێکیشی نەبووە، ما سنگی وەک دەفتەرێ وابووە، هەرچی وتوویەتی بۆی هاتووە بەحری عیلم بۆ دەبەنداندا. جا نێوی دەرکردووە بە عەلیە کوێری بەردەشانی شارێکی کۆنی کورد بووە. ئەو بەیتەی بۆ ئارحمان پادشای داناوە، بەیتی ئارحمان پادشاش بەو جۆرەیە. ئەگە بۆ خۆی لەسەر تەختی سەلتەنەتی بەغدا دەبێ، ئەو دەمی تەواوی خەرج و بێگاری ئی بەغدا هاتۆتەوە بەردەستی ئێرانی و ئێران ئیدارەی کردووە. ڕۆکی وەڕەز دەبێ دەڵێ وەڵاهی سمسەرێکی شای تارانێ دەدەم وەڕەزیم کردۆ و دیدەنیەکی دەکەم، وەزیریشی دەبێ، ئەو وەزیرەی کە الان بەحسی دەکەن دەڵێن وەزیری بەغدا، عەبدولڕەحمان پادشا، وەزیرەکەی لە جێی خۆی دادەنێ و ئەزی بەخدمەت دەکەم بۆ خۆی دێ بۆ ئێرانێ بۆ سەر دیدەنی پادشای ئێرانی. ئەگەر ئەو لە ئێراقی خاریج دەبێ و دێتە ئێرانێ، وەزیری وەخۆ دەکەوێ، عالمێ وەخۆ دەخا، پووڵی دەدا بە خەڵکی، دەست بەسەری خەڵکی دادێنێ، عالمەکە پشتیوانی لێ دەکا، پاشان کاغەزێکی دەنووسێ بۆ عەبدولڕەحمان پادشای بەبەد دەڵێ نەیەتەوە، ئەگەر بێتەوە دەبێ بە شەڕ بێتەوە، دەنا من بۆ خۆم پادشایەتی بەغدا بە دەست خۆمەوەیە، بێتەوە دەبێ بە شەڕ بێتەوە، دەنا حەقی نییە بێتەوە. ئاڕەحمان پادشا ڕقی هەڵدەستێ، دەڵێ جا چۆن وەزیرێکی خۆم کە لە جێی خۆم داناوە ئان تەختی پادشایەتی لە من داگیر دەکا، بەوەندە سوێند و قورعان بچمەوە بە گۆڕی بابی دادەڕێنم هەرچی خراپە پێی دەکەم. جاوە عەبدوڕەحمان پادشای بەبەد دەگەڕێتەوە بۆ شەڕێ دەگەڵ وەزیری. ئەوە عەلی بەردەشانی ڕووبڕووی ئاڕەحمان پادشا ڕاوەستاوە ئەوە بەیتەکەی بۆ دەڵێ. خالا قەر ئاتۆم قادری ڕەبی هەر ئاتۆم قادری بێ خواردن و خاو و فکری تۆم عەرز و عاسمان ڕاگری باقی هەمان تۆم نادری. تۆم عەرز و عاسمان ڕاگر دادنا بە حەشت و ئاگر چەند بارانە و چەند بەفر چەند عاسمان و چەند هەور چەند تیپ و سوپا و لەشکر پادشا 80 هەزاران وەڵا بێشکە زیاتر ئەمنیش عەبدێک بووم لەوان بەڵکی لەوانیش کەمتر سجدەی شوکرێم لەسەر بوو نەتخوڵقاندم بە کافر لا اله الا اللە 500 هەزار بار شوکر هەچی تۆ عەمرت پێ بێ کە نەشبێ دەیکەی حازر حازری دەکای بە ڕاوانی تاق و تەنها تۆم سوبحانی تۆفیق دەری مستەعانی مالیکی بەحر و بەڕیانی چاک و خراپ خۆت دەیزانی. ئەزم عەلی بەرداشانی بەیتێ دەکام لە دیوانی مەدحێ پادشای کوردستانی پادشای بەبا جەهانگیری تەحا بەڕا و تەگبیری ڕەنگ ڕۆستەمی زاڵی پیری نانی دەستێنێ بە شیری ناکام خزمەتی وەزیری بەشیر نەبێ قەت پێگنایە. بەشیر نەبێ قەت پێک نایە مەر عەبدوڕەحمان پادشایە پادشا پادشا کامیان باشە سەعید ڕۆمە قزڵ باشە. مەردە عەبدوڕەحمان پاشا چەند جاری شیری کێشای عالەم ئاڵا یەو چای وەشای مەخلوقی هاتە تەمەشا مەخلوقاتە تەمەشایە. ناچمە سەفەری لەس حایا لێی دەدەمە تا بەغدایە یاغی دەبم لە دۆنیایا یاغی دەبم ئیشەڵڵا تەوەکول تەعاڵڵا ئافەرین بارەقەڵڵا دە کوڕە بە بەینە هەڵڵا بە باتن بە لێمز بە غیرەتێیان بەس پشت حەمەد پاشای کۆیا کوشت کوشتنیویم بە چ قەرار بوو. دە ئاقڵدا زۆر مادار بوو، دە زۆباندا زۆر شۆفار بوو، سەتێ ڕەنگ خۆی خزمەتکار بوو، خزمەتکارم هاتنە کن خۆش هاتن دەستە و گردن کۆنە کۆی دین دوژمن ساتێک دانیشتە ساکن. دەگەڵ تۆمە کۆنە کۆیی عەزم کرد هات و ناڕۆیی. حەزم کرد بە میری سۆران بێکەسی دوژمنی زۆران دەخۆی جێگای موچە خۆران دۆزۆبانی هەروە گۆران وا دیارە کەوتوویە نۆران دەجا لێیدان بە ساتۆران ساتۆر دەبەڕک شەمشێری. دەست و باهوو حەملای شێری وا داڵێ شیعری شاعێری یاڵا پادشا گوێم ڕێ دێری فرسەت دێ هاتوە و قەت نایبێری مەردان خۆ بە خودای دەسپێری. هەر خۆدایە سەعاب سۆڕا هەر ئاڵایە سەعاب سۆڕا پشتیان شکا زگیان دڕا لێی سوار دەبوون کوڕە کوڕە لە هەردوو کوردوان بوو بە چڕا. بوو بە چڕە و سەلاوات قوولە قوول و هاتە هات دەی دەستی بێ دەسەڵات هەر قۆنگرن بێ قەڵات گۆیا گوت و کێ هەڵات. لەبەر کۆیی دە بەدبەخت قوتار ناکا ڕوحێ سەخت ئەسپ و حەگا ڕەشمە و ڕەخت کەلا پوور و ماڵی نەغد پاگیرا نەغد بە نەغد. پاگیرا بە سەربارەوە بە ئاڵتون و دینارەوە بە قەتار و نەهارەوە بە کۆچ و کۆچی بارەوە پادشا بەخشی بە بارەوە. هەرچی بەخشی پێی بوو خەنی پادشا سوار بوو بۆ وەتەنی مەتا لە گوێی کەرگەدەنی حەتمیە یاغیە و پێداکەنی لە پێکەنینێ سەرداری. هەر لە شارێک تا لە شاری هەر لە فەقیر تا هەژاری لە کاروانچی تا ڕێبواری هەر لە ڕێیا ڕێبواری ڕۆژێ ڕووناک شەوێ تاری دنیا دەبۆ زەهری ماری خوێن لە سامی سووری باری. خوێنباری لاسانێ سووری ناکرێ بەحسی کەلاپووری تلانم دیتن لە دووری کەلاپوور و کەیف و زۆ گەرمێنیم دین بە بێ شۆق ماڵی خۆیان لێ بۆ تۆق پیاوی کۆم و چرچ و ڕق شەرابخۆری دە ئەحمەق ماڵی خۆیان لێ بۆ تۆق. شەراب خۆرن جوان و پیرن شارانمان مدەت بین یەڵچی ڕۆیی بێ تەقسیر یەڵچی ڕۆیی بەرەو خوارە ئەرێ وەزیرم هاوارە دنیای پێ کردوون قارە با پێیان بەزمون قانارە ئەوی غەیانە و ئی خوارە ئێوەش بوونەوە دووبارە. دووبارە بوونەوە ئێوە با بێنە سەر قسەی خۆش پیاماقوڵن بێنە پێش بێنە پێشێ سەر بە تەل سوارچاکی دەم مشەکەل ئەو مەنشوورەی دەکەین حەل. حەل بوو بە ئاڵای سوڕەتێ یاخودایە واڵ و ئاخرەتێ خاڵێن پادشان بۆ بخاڵەتێ دایدانەی لاڕێی تۆمەتێ دیکان بە میری دەوڵەتێ ئەو لێی دەبینێ دەرفەتێ دەرفەت بە دەرفەت دەنووسا. خاڵێن پادشای بەر ناموسا بەردا بیگرە قەد مەپرسە کوڕی خۆمی قەد مەترسە ئەمن بێم یان بۆ خۆی بەسە ئەو نەیا ئەمن زیاتر نە بۆ خۆی بێ نە لەشکر نە خۆفی بێ نە فکر ئارەحمان پاشای نادر بۆ خۆم دەیگرم بە دەستگر. بە دەستگیری بۆ دەنێرم، بە شەو چراغی بۆ دەژمێرم، ئەوە کەوڵی بۆ دەنێرم، لە کوڕی خۆمی هەڵناوێرم، تا بەغدایای ڕێ دەسپێرم. بابزانم چ دەکا شێرم شێران پێ خۆش دەبوون دڵ دەوڵەت مژ دەبوو حاسڵ کۆ و هەولێر و موسڵ دزەیم دین داغ لە دڵ سەلیم بەگ سەر قەرەوڵ یاخودا سەلیم بەگ نامرێ مەردی قۆچاخ قەت نامرێ دەسباڕم بوو مل بازرێ سازی کرد کۆمەگ و گرێ دەڵێ تا پاچانێ هیچ ناکرێ پاشا دەڵێ هەر بەڕاست تەڵەبی کرد قەڵم و خاسوا چاکەن یا سەوڵیان بەسوا چاکن وە شێری نەڕ ئەسپ دوودێ گردن تەڕ وە جۆش هاتن بەحر و بەڕ کێو کەوتن ئەو پەڕ و پەڕ عەرز و ئاسمان دەبوو کەڕ خودا دەیدایە نەسرەت ئەی بێ عەیبی پڕ سفەت قەڕێ ناکەوێ غەیبەت قەت غەیبەتێ دەڕێ ناکەوت لە دارگەڵای وەسەر کەوت لێی بە قڕچ و 77 77ی لێ چوو بە قڕ جوان و لاو و کیژ و کوڕ لە زێیان دابێ بڕ پاقوم بوو وە کۆلکەی خڕ. پاقوم بوون وە کۆلکە داری بەحسی ئاڵتوون و دیناری داک و باب دەگەڵ منداڵی دنیای ڕووناک حەشرێ خاڵی هجوومی کردە چواپاڵی. حەولی ئاڵتوون و ڕیاڵی ڕایان دەدان دە جەواڵی. هەڵیان گرتن بە عەمباڵی بۆ کۆمەگی هەزار ساڵی بەختی فەقیر و غەزاڵی بەختی فەقیر و نابوت کەسگی بە کەس نەدەسوت پەک بە بان بە یەکتریان کوت بە ترکی دان خەبەر ئەزنا ئەزنا هومەی تر دنیا دە بۆ قەستە سەر دنیا بۆ کەس نەچۆ سەر باقی دنیا کەس نەیبر ئەو ئارەحمان پادشای کورد بە خۆ بەو لەشکری خورد پادشا بەوەی سەهوی کرد هەتا بەغدایەی نەبر بەغدا زەمین و هەردا شکستی هات بەسەردا ڕۆمیان ئومێدیان بەردا ئارەحمان پادشا مەردە بە بازریان دەبەردا ئێمەش دەبا بەو دەردە ئێمەش بەو دەردەی دەبات بەزی لەکنی نەمازات بێ پادشا سێ جارەڵات کە زانی پادشا نەحالێ کردن قۆنگرە و قەڵا قۆنگڕە دەگەڕ و گەردان هەو هەوی فۆتە زەردان مەیدانە حەملەی مەردان مەیدانە حەملەی مەنشوور تۆپیان هاوردان لە دوور خۆی بە شکا شوە خوار و جوور ئینتیقامن پردێ سوور ئینتیقامێ پادشا و میران. وا داڵێ هێڵێ وەزیران چەند کەسیان کۆشتن بە شیران بە شیر نەیان دەکرد قوتار پیاوی کۆم و چرچ و خوار فەقیری دەڕێ و بوار کارواچی دە شەرمەزار سەریان دانان لە قەتار. سەریان دانان لە لێمن سەر پیری هەمبا لە پرچن پیری ئیفتادە یا کوشت چەند کەسیان کوشتن جووتێ ڕووت و ڕزاڵ و ئاودێ چەند کەسیان کوشتن بێ خێر ئەو دەکوژن ناوە جاغان کوا ماخۆری دە قۆناغان پاکەڵاتن چوونە شاخان حەیف بۆ میر و ئاغان حەیف بۆ میری زەرەندا مەردان مەیدانیان چەند دەژوان ماساڵێ ئایندە ئەگەر پادشای سوور نامرێ. بە بێ شەڕ سابر ناگری دەری کرد خانی سومبلی بە شیری خۆی دایداگری دایداگرم ئاوێ زستانێ. دامەزرێنن خانەدانێ سوێندم خواردوە بە قورعانێ خەیاڵ مەدەچمە تارانێ سوار چەکی دەدان لە سانێ لە سانەی دان مەردی قۆچاخ هەر داڕۆی و نەگری ئۆتراخ دێی ئەژ وە قۆناغ بە قۆناغ. دی ئاژوا بە شەو و ڕۆژ دە کوڕە بە بەیڕم درێژ بە فیڕوونە چن دە فیز مەحفووزیان کە یا حافیز مەحفووزیان کە موجاران پێغەمبەر و وەرچوار یاران دوعای ئەهلی ئیمانداران ئاگادار بن لەوە سواران. جاوا ئاڕەحمان پادشا شکا. وەزیری بەغ لەبەر دەستی وەزیری بەغدادا شکا دە ئێرانێ کردەوە. ئەگە هاتەوە دە ئێرانێ ئاڕەحمان پادشای بەبا 700 سواری بەدەستەوە مابوو، 350 سواری کوڕ و برازا و تایفەی خۆی بوو، 350 سواریشی نۆکەر و قەنەدار و فەڕاش بوون. ئاڕەحمان پاشا فکری کردەوە کوتی خودایە ئەمن چ بکەم، ئەمن دە بەر دەستی وەزیری بەغدادا من شکاوم و وەزیری وەزیرێکی خۆم بۆ وەزیرێکی هێندە خوێڕی ئەما کە بچمە تارانێ شای تاران چ جوابی من دا وەڵا هیچ. بەڵێ ئەوێ ساڵە لە ئاکرێ مایەوە هەتا بەهارێ بەهارێ خۆی ساز کرد لەشکری ئارایش دا ئەو 700 سوارێ کە بەدەستەوە مابوو 350 سوارێ کە کوڕ و برازای خۆی بوون دوپشک و کالانی خەنجەرانی بۆ کردنە زێڕ. 350 سواریشی کە نۆکەر و قەنەدار و فەڕاش بوو ئەویش دوپشک و کالانی خەنجەرانی بۆ کردنە زێو و جا بە سەلیم بەگی کوتی سەلیم هەزار جار لە سەلیم دکەوێ سەلیم بەگ برازای بوو ئەما پاڵەوانێکی زۆر نامدار و جلیت بازێکی عەجاب بوو تی جا هەستە لە سەرێ من دکەوێ ئەتۆ ببە سەرلەشکر و تا بڕۆین بۆ تارانێ. تی هاتن گەیشتنە دەورەپشتی تارانێ دەورپشتی شمرانێ حەهوو بابن عاوە شمران لەگەڵ تارانێ یەک بۆتەوە نا شمران لە کوێ بوو تاران لە کوێ بوو تی ڕوویان دە شمرانە کە چنارەک هەڵچوو بوو لە حاسمانێ. کوتی ئەگە سەلیم بەگ تەمەشای چنارەکەی کرد، کوتی وەعزی جلیتی هەستا، کوتی دوو سێ ئەو سەرەو سەران هات و چوو، کوتی حەی لە سپیداری کرد، جلیت دا، جلیتێکی بە سپیداری دادا، دوو بڵ دە سپیداری ڕۆیە خوارێ، کوتی چەک و ئەسلحەی ئی ببانیان پێدا کرد و لەوێ خێوەتی هەڵدا و لە بنی دانیشت و خەبەر بۆ شای هاوتا ئاڕەحمان پادشای بەبە هاتووە و کوتی ئەویش وەزیرێکی هەبوو قۆڵی شایان پێ دەکرد، کوتی وەزیری بە پیر ئاڕەحمان پادشا نارد و کوتی. وەزیر بچۆ زۆری بەخێراتە بکە و زۆری دڵنەوازی بکە و زۆر دڵخۆشی بدەوە و ناڕەحەت نەبی و هەرچی ئەو بڵێ وا دەکەم. بەڵێ گە هات تەمەشای کرد لەبن سپیدارێکی دا دانیشتوون و خێوەتیان هەڵداوە، لەشکرێکی زۆر جوان تێگە سەری هەڵەنا، داجلیتێک بەو سپیدارەی دادرابوو تی زۆر عەجاب بوو. تی با ڕەحمان پاشا کو کتی یا ڕەحمان پاشا وە کێ ئەو داجلیتەی بەو سپیدارەی داداوە؟ یا ڕەحمان پاشا کوتی وەڵا سەلیم بەگی برازام. کوتی وابێ زۆر جلیت بازە کوتی بەڵێ بەڵێ وەڵاهی زۆر جلیت بازە و جلیت بازی وەکە خۆی نییە کوتی وەڵا دەبێ دا جلیتێکم لەگەڵ بکا وتی ئاخر ناکرێ و نابێ و ئەتۆ قۆڵی شاوی و ئەمە پەنایندەین و هاتووینە ئێرە و خودا نەخواستە سبحەنێ شتێکت لێ بێ و من کارێکی جوان نییە و سلیم بەگی لەوێ هەستا کوتی جا مامە ئەگە هەر دەزانی لێمان ناگەڕێ قۆڵی شای لەگەڵی دەکەم کوتی بەڵێ سەلیم بەگ سوار بوو قۆڵی شای سوار بوو سەلیم بەگ بۆی هەڵا کوتی قۆڵی شای دارێکی پێدادا لە پیرەسیوە بە داریدا سەری مەگ لە خۆ ڕەت کرد و گەیشتەوە ئەو سەری کوتی بە قۆڵی شای کوتی جانەوەرم نیە کوتی بەرێ وەڵڵا کوتی هاتە سەر قۆڵی شای دەم لەسەر پشتی کەوتە سەری هێنا بەر خێوەتی ڕەحمان پاشا بردیە خۆی لەسەر هەڵکێشا خۆی لە دازیری بادا کوتی حەدارە دارێکی هاوی لە بری گوێی دا کوتی بەسەر وڵاغیدا شۆڕی کردەوە قۆڵی شای کوشت تی ئەڵڵا خوای نێ خوای ئەو چەک بوو لە دامتیە تی قۆڵە شا هەگرتەوە بردیانەوە ئەرجی بە خزمەتت دەکەم تی ئەرزت بکەم جا ئەوەیە کە پێی دەڵێ دەڵێ خەبەر دەچووە دەستی شای دەڵێ خەبەر دەچووە دەستی شای تەزیمی کێشا لە شا شا بە پیریەوە دەهات عەجەم هاتنە تەمەشا پادشای بەبان بەخێر هات ئێران خۆشتر یان وڵات. ئارەحمان پادشا ژیرە، دە قساندا کەمێک گیرە، دە ئاقڵدا مدەدبیرە، دە کوتنێدا کەمێک ژیرە. دەڵێ ئەزم ئەگەر میرە، لە خۆم بەستوون چەک و شیرە، خزمەتی شام بێ تەقسیرە، لە بۆیەم مەوتەن لە بیرە، خەڵکی دوژمن دەڵێ گیرا لۆمەم دەکا ئەو وەزیرە. دەڵێ گە پادشا وای زانی خەبەر کوتی برای منی برادەر، بە خودای و بە پێغەمبەر ها قۆشەن و ها ئەسکەر، ها 30,000 سوار بە دەفتەر، ئەو جێی دەڵێ بیچۆ سەر. لاوە شا ئەو قەولەی پێ دا و ئارەحمان پاشا بۆی زۆر خۆشحاڵ بوو. جا دەڵێ بیچۆ سەر دەگەڵ ئاڵایە، شاهم پێم بکە بە قایە، پیاوم ناردووەتە ڕەجایە، خزمەت وەزیری بەغدایە. پیاو هاتەوە بە متڵەق، کوتی شاهم بکەم قسەی هەق، قسان دەکەم دەقاودەق، وەزیرە وەک بەردی ڕەق، ئەو مەلعوونی موستەحەق، لەسەر زینینەکەی شەق، بەغدای پێ نەقکەی لەق، ڕەجات ناگرێ بە هەق. ئەو خەبەرەی دا بە شای تارانێ، جا شای تارانێ زۆری پێ ناخۆش بوو، جا دەڵێ. ڕەجای نەگەشا پێی زانی، لێی هەڵدەستا سەر چۆکانی، هەر تێک مستی دا لە ڕانی، وتی مەک ببڕێنەوە پاگیرانی. پادشا دەگەڵ سەلیم خانی، دەینێرمەوە کوردستانی، لە کوردستانی با بخەوێ، لە بەغدایا سەر ببزێوێ. لێوی بنێتە سەر لێوێ، نەرمی دەکەم هەر وەک مێوێ، دەری داوێم لە نێوێ، دەری دەکەم بە عەجەمان، بە ئەفغانی و موقەدەمان. لەبەر سەدای زیل و مەما ڕاهی دەبوونی قسانەمان دەگا سەرهەنگ و یاوەران میری میران قڕان قڕان سوێندم خوار بە پێغەمبەران. بۆ شای دەنێرمەوە سەران سرتە لە هەموو هەندەران سرتە سرتە بە بارەوە پادشای سوور هاتە خوارەوە بە خۆ و بە سەر هەزارەوە. هەزار هەزار بوو شۆرەت عەجەم وەکوو قاز و کەر پاشا فەرمووی عاشیرەت هەر خۆمانی بێ میننەت ئێمە چاترین یەک و سەد حەتە دەبین بەر غەیبەت غەیبەتمان خەڵک دەیزانێ گایە کەڵکێ گاڕانێ غەزری لەوێی گردیوانێ هەر لاوێ دیوان داگیرا. پادشای بە با پڕ فکرا بانگی یەشتن کوڕ و برا دەربەند و وا لە فکرا مەیکەن بە ساڵی دەربەندی قوون و لێکێشان دەکەنی هەڵدەتێن بە نامەردی بە سار و هێنام ڕوو زەردی هەڵدەهاتن بێ تەقسیر هەموو وەختن حازری میر ئەی ڕۆستەمی زاڵی پیر چی دین مەکام و تەدبیر عەرزتی بێ حاسماشی جەهەندەم بێ زمهەریر خۆ تێداون دەستەوشی دەربەندم ناچێ لە بیر بە دەربەندی لێم دا گۆڕە. جاوا سەلیم بەگ وای پێ کوت بە عەبدوڕەحمان پاشای مامی کوتی هیچی دیکەم تانوو لێ مەدە ئەگەر جەهەندەم بێ زمهەریر دەستەو شیری خۆ تێدایم جا ئەوە دەستەو شیری خۆ تێداوێ. بە داربەندی لێم دا گۆڕار فەرزم کرد ڕاوە پۆڕە سەر هەڵێنا لێم بنۆڕە ئەوی هەڵبێز و لێڤ شۆڕە ئەوی هەڵێز و لێڤ دار بێ چارشێو بە سەر پارچەم دیار بێ لە جێگا یارۆ یار یار بێ وەک گەوادی پێچی خوار بێ لە سەر شەوی شەوێک دیار بێ ئەوێ شەوێش پێچی خوار بێ زیندانی بە ژەهری مار بێ قاسیدێک هات وەک هاوار بێ. داوە قاسیدێک لە لەشکری ئی وەزیری بەغدا هاتەوە دوو لەشکر پێکەوەن. ئەو ڕووبەڕووی ئەکاتن. جا دەڵێ قاسیدێ کات وەک هاوار بێ. ئەوە بابە ڕەحمان پادشای بەبە دەڵێ. دەڵێ قاسید هاتوە بەهاڕەمە خاوێن پادشانەت بێ غەمە لەشکرێکی بێ زەمزەمە پاکرێ گرتایە و عەجەمە زاری بۆ یەکێ کەمە. دایدا بەخشین یەک بازار لە نێو ڕۆمیان بوو بە هاوار بوو بە هاوار و غلوزا قەزاق و قووە قوو تەتەر وەک تەیران دەچوو حاکمە زوڵفە و عەندەه و حەوت حاکما شیریان دەسوو داغدارن بۆ سەری توو لێی داغدارن 77 لە دەرگەڵەی وە سەرکەول لێ داغدارن 78ی شارەزووری ڕادەماشتی دە بەردەچوو شارەزووری کام پاشا کوتێ میری. یانی وەزیری بەغدا بە میری کوکتی ئەگە گەیشتە ئاڕحما پادشای بەبە هیچ کەڵ بە شیری لێی نەدا هەر دەست و لاقی بەست و بۆ منی بێنن دەڵێ. کەیان پادشا کوتیا میری دەست و بگاتە دەستی سووری هیچ کەس لێی نایدا بە شیری سەر و ئەسپاع بە یەخسیری بە دیاری بێ بۆ وەزیری وەزیر لازم یە و پێی دەوێ لە بۆی بەرهەڵدەن سار ڕەوێ دریغە وە دەست و نەکەوێ. یاوە. وەزیرێکی ئاڕەحمان پادشای بەبەر کە زیر دەبێ لە کن ئاڕەحمان پادشای دەستە کن وەزیری بەغدا کە لەوێ ئاوا تانوتی دە ئاڕەحمان پادشای دەدەن وەزیر زۆری پێ ناخۆش دەبێ جاوە وەزیرە لەسەر وانە کێوە جواب دە لەسەر ئاڕەحمان پادشای بەبا دەڵێ. دریغاوە دەست و ناکەوی کێوی گدرون نابێ نەوی شێر لە بەر ئاسکان ڕاڕەوی هەموو شێرن بە رەگ ڕەش تێکەڵ دەبوون جۆش و خرۆش پاشا فەرمووی دەچمە پێش دەچمە پێشێ لە بەر لۆمان قشڵاغە شاری دوو چۆمان دوور و نیزیک هەر وەک دۆمان دیارە عەجەم ناکا بۆمان دەست و بازوو ڕندی خۆمان لە دەست و ڕێنبی سەرداری پادشا کوتیە غەزنەداری بۆم هاڕۆ دیاری و نادیاری لە بۆ ڕۆژێ تەنگ و تاری. تیپی تۆم بە سەد سواری تۆ برای باڵوڵی نامداری تۆ بڵای باڵوڵی نامدار لەشکری وان هاتە خوار بە سەرەڕۆ و نەرمەغار ئێقن پترە 40,000 ئەوا غەڵەتن لە پار پار کڕا شەڕە کاوڕ بانگە بان بوو قڕە قڕ لێ کاڵان هەر وەک قڕ قڕ لێ کاڵان هەر وەک قڕ قڕان مژدای جواب گایشتە کوڕان وە خۆ کەون قسە بڕان توند کێشن تانگەی سم خڕان. سەرمان دەبڕن لە لاخڕان داخودا بۆ کێ هەندێ قڕان سەرمان دەبڕن بە دەیدون تاریکستان ڕۆژێ ڕوون خودایێ کە لەش کردوون هەرتک لایان بەرەو ڕوون داخودا چی لێ بکا گەردوون. گەردوونی گەردان لەسەر ئەیات و ئیبن و حەجەر پاکیان دەخوێندن لەبەر اللە اللە خەیاڵی بوو سبحان اللە کەماڵی بوو عەباو ڕمب و گۆپاڵی بوو 30,000 سوار عەبداڵی بوو دوژمن بەوی زەواڵی بوو غەیانی سار و ماڵی بوو. هەر تێ قۆڵی هەڵماڵی بوو هەر ڕۆستەما لە زاڵی بوو هەر ڕۆستەما مەپرسا تیغی دەبان و قەوسا ئاگرەیانە بڵێسا تێڕووی تێکرد هەبەسا هەڵنەی فاسە جڵفا فارس چاوی دەبوو کۆر زەینی دا پۆزاتی زۆر هەڵی نەکێشا ساتۆ دە دەستی گر وەک قالۆ دۆڵکێشی کردن بۆر بۆر. دڵکێشی کرد بە خابەرێ فارسا کۆر چۆڕ حێدەر بەرم سەلیم بەگا چاوی سەرم سەلیم بەگا میری میران. پسندی شا و وەزیرە ڕوو وەرنەگێڕێ لە شیران ڕوو هەر وەرناگێڕێ قەت سوارە کۆچ 300 هەمووی کردم کتولەت هات گۆی خۆی ئاخرە جوابی بە پاشەوە هات هاوار میریانەنگاوت پاشا سەرە سڵامەت. پاپچا بۆ دەکێشا ئاخ حەیف بۆ مەردی قۆچا پەڕێ کەوتن وەک بەیداخ چۆلی کردووە قەرەداغ بێنازی کردن چراغ دۆست و دوژمن دەڵێن ناخ دۆست و دوژمن زۆر و کۆن تورک و عەرەب و عەجەم پاکی بۆیان کێشا غەم هەی لە بۆ غەمێ هەندەران ئەی خۆشەویستێ قاجەران ئومێدی باب و پێدەران خەڵک دەکشێ لە هەموو سەنگەران قەڵغان بووی لە پشتی سەران قەڵغان بوو لە سەردا گەڕا ئێستێ لە هەموو ڕاستان شەڕا ئێستێ شەڕا لە مەیدانێ. سڵام سڵامان پاشا مەردی لالانێ وەک داول لە سەر سندانێ. چەند چابووکە بۆ مەیدانێ چەند چابووکە بە قینەوە سەری دەبڕین بە برینەوە. سەری کردنا شولکی پردی هەردا ڕۆی و لێیدا و بردی. چەند بە ئومێد و باز و مەردی چەند بە ئومێدە برات و ئەو خاڵندیزم هەروو برینی دەهێنا زوو لە دواش کستەی دەچوو.